سەرکۆ سەحەر سڵاوتان لێبێت بەیانیتان باش بێت بەیانی بینەرانی ئازیزمان باش بێت لە هەر جێگەیەکەوە بینەرمانن سڵاوێکی گەرمتان لێبێت بە هیوام هەموو لایەکتان زۆر زۆر باش بن تەندروستێکی باشتان هەبێت دڵ و دەروونێکی ئارامیشتان هەبێت گوێم لە دەنگی هاوکارانم بوو باسیان لە لەوە کرد کە سەرکۆ باسی لەوە کرد خوێن ئەبەخشێت ئەمە هەستێکی زۆر جوانە هەستێکی مرۆڤانەیە کە بتوانین هەر کەسێک لە ئاست خۆیەوە ئەگەر هاتوو ئەو بەرپرسیارێتی هەبوو ژیانی کەسێکی لە مردن ڕزگار کرد ئەمە بێگومان هەستێکی جوانە هەستێکی بەرزی مرۆڤایەتی دەرئەخات لە ناخی هەر کەسێکە بۆیە بە جێی خۆشحاڵیەوە بانکی خوێنی شاری سلێمانی هەتا لە شارەکانی دیکەی کوردستانیش لێرە و لەوێ ئەو کەسانەی کە ئەیانەوێت خوێن ببەخشن ئەتوانن بێن سەردانی بانکی خوێن بکەن چونکە بە پێی پەیڕەو و ڕێنمایی و ڕێکارە تەندروستیەکان لە بانکی خوێن کە لەلایەن کارمەندانی دڵسۆز و ماندوو نەناس هاوکاری تەواوی ئەو هاوڵاتیان خۆشەویستانە کەن یاخود ئەو کەسانی کە با بڵێن ئەیانەوێت خوێن ببەخشن ژیانی کەسێکی تر ڕزگار بکەن بۆیە ئەتوانن سەردان بکەن ڕۆژانە دەرگای بانکی خوێن دەرگای واڵای بەڕووی تەواوی هاوڵاتیانی خۆشەویستە بۆ ئەم ساڵیش بە دروشمی خوێن ببەخشە هیوا ببەخشە پێکەوە ژیانی هەمووان ڕزگارەکەین ئەمە دروشمی تەواوی ئەم ڕۆژە جیانیە کە باس لە خوێن بەخشینەکەی کە لە تەواوی جیان و هەرێمی کوردستانە ئەم ڕۆژە بەرز ئەنرخێنرێت بیریشمان نەچێت ئەوەی کە ئیسا لە دیمەنەکانە ئەیبێنن هاوڵاتیانی خۆشەویست هاتوون ئەو هەستی بەرپرسیارەتیان هەیە ئاستی هۆشیاری هاوڵاتیانیش لە ئاستێکی بەرزایە کە بتوانن هێندەی ئەوەی کە لە پەرۆشی و لە خزمەتی ئەو کەسانەیە بن کە پێویستیان بە خوێنە ئەو کەسانی کە نەخۆشیان هەیە ئەو کەسانی کە پێویستیان بە گواستنەوەی بەشێک لە پێکاتی خوێنە ئەتوانن سەردانی بانکی خوێن بکەن بۆ ئەوەی خوێنەکان ببەخشرێت بۆ کەسانی کە لە کاتی لەدایک بوون یاخود هەر ڕووداوێک یاخود لە کاتی نەشتەرگەریە بۆی خوێنەکان بۆ بگواسترێتەوە بیریشمان نەچێت خوێن بەخشین کە کردارێکی خۆبەخشی پزیشکیە بێگومان لە کەسێکی تەندروستەوە ئەگوازرێتەوە بۆ کەسێکی نەخۆش و پێویست بە خوێن کە ملیۆنان کەس لە تەواوی جیان و هەرێمی کوردستانە پێویستیان بە خوێنە. چەند میوانێک لەگەڵمانایە بە جێی خۆشحاڵیەوە کاک ئەشرەف محەمەد کە بەڕێزیان بایۆلۆجین هەندێک قسەمان بۆ کا کاک ئەشرەف سوپاس بۆ ئامادەبوونت سڵاوت لێبێت و ئەم کاتەت باش بێت. هەر با سەرەتا لەوە دەست پێ بکەم بۆچی گرنگە هەر یەک لە ئێمە هەست بە بەرپرسیارێتی بکەین و خوێن ببەخشین؟ سڵاو لەوێ بەڕێز، دیارە خوێن بەخشین ئیستیفادەیەکی زۆر زۆری هەیە، بە بەخشینی بتڵێ خوێن تۆ توانی گیانی هاوڵاتیەکی هاونیشتمانیەکی خۆت بپارێزی کە بتوانێ ئیدامە بە ژیانی خۆی بدا ئەمە لە ڕووی ئەوەی کەوا گیانی هاوڵاتیەک بە هەروەها خوێن بەخشین بە بتڵێ خوێن بەخشین ئەتوانی تەندروستیەکی باشتر بۆ خۆت فەراهەم بێنیت. ڕاستە ئەو کەسانەی کە یەن ڕۆژانە لێرە خوێن ئەبەخشن مەرج و پێوەرەکان چییە کە پێویستە خوێن ببەخشن؟ کۆمەڵێ مەرج هەیە بۆ ئەو کەسانەی کە یانەوێ خوێن بەخشن یەکێ لەوانە پێویستە تەمەنی لە 18 ساڵ کەمتر نەبێ و هەروەها ڕێژەی خوێنەکەی زۆر باش بێ و هیچ نەخۆشیەکی ڤایرۆسی و بەکتری گواستراوەی نەبێ و کۆمەڵە عیلاج هەیە کە نابێ خواردبێتیان لە کاتی خوێن بەخشینا و هەروەها کەڵەشاخ و شتانەشیان نەکردبێت. زۆر باشە لە دوای خوێن بەخشین ئەو ڕێکارانە چیە کە پێویستە هەر هاوڵاتیەک بیگرێتە ئەستۆ کە خوێن ئەبەخشێ؟ هەر کاتێک کە خوێن بەخشێ خوێنی بەخشی پێویستە یەکەم زوو هەڵنەستێت بۆ ماوەی دە دەقە بۆ چارەکێک بمێنێتەوە لەسەر بێدەکەی پاشان ئەگەر بتوانێت شلەمەنی زۆر بخوا بۆ ئەوەی زوو تەعویزی ئەو حاڵەتەی بۆ بکرێتەوە. باشترە. زۆر باشە لە حاڵەتێکیشا هەندێک کات هەیە نابێت هەندێک کەس خوێن ببەخشن ئەم لایەنەش هەیە کاک ئەشرەف. بەڵێ ئەمە ئەکەوێتە ئەتوانین دابەشی کەین بەسەر دوو حاڵەتا حاڵەتی کاتیمان هەیە و حاڵەتی دایمیمان هەیە حاڵەتی دایمیەکان ئەو کەسانی کە بە دایمی خوێنیان کەمە و کەسانی کە سەرەتانیان هەیە و کەسانی کە هەڵگری ڤایرۆسی ئایدز و ڤایرۆسەکانی ترن و ئەمە بە هیچ شێوەیەک ناتوانن بە دایمی خوێن ببەخشن حاڵەتە کاتیەکان ئەوانی کەوا عیلاجێک ئەخۆن کە تەئسیری ئەبێ لەسەر پێکهاتەکانی خوێن یا لەسەر خوێن خۆی یا لەسەر خوێن خوێن وەرگرەکە یاخود حاڵەتێک ئەوەی کە کەم کاتی کاتی کەم خوێنە و حاڵەتی شکەیە بۆ نمونە دایکان کە حاملیان هەیە نابێ خوێن بەخشن یاخود مناڵی شیرەخۆریان هەیە کە نابێت وەروە ئەو کەسانی کەوا عیلاجێک وەرەگرن بۆ ماوەیەکی دوور و درێژ پێویستەکە خوێن نەبەخشن وەکو ئەوانەی کیمۆثێراپیان هەیە و ئەو کەسانی کە کەڵەشاخیان هەیە و عەمەلی هەموو عەمەلیەکی تەجمیلیان کردبێ بۆ ماوەیەکی کاتیە بێ خوێنبەخشینەکان بوەستێنین. زۆر باشە کاک ئەشرەف کۆتا پرسیارەکەم وەکو بانکی خوێنی شاری سلێمانی لەشتان ساغ بێت ماندوو نەبن کە هەمیشە کارمەندان لە خزمەتی تەواوی هاوڵاتیانی خۆشەویستان. داواکاری چیتان هەیە لە هاوڵاتیانی خۆشەویست؟ چیتان پێویستە وەکو بانکی خوێنی سلێمانی؟ سوپاس بۆ خوا حاڵەتی وشیاری هاوڵاتیانی خوێن بە عام خوێنبەخشەکانمان زۆر زۆر بەرزە سوپاس بۆ خوای گەورە هەموو جارێ خۆیان هەستەکەن بە بە بەرپرسیارێتی ڕوو لە بانقی خوێنەکەن بۆ بەخشینی خوێن چونکە ئەزانن خەڵکانێکی زۆر زۆر پێویستیان بە خوێنە داوا لەو کەسانەکەی کە تا ئێستا خوێنیان نەبەخشیوە بێن سەردانی بانکی خوێن بکەن بۆ بەخشینی بتڵێ خوێن ساڵی جارێ بۆ دوو جار زۆر زۆر باشە بۆ تەندروستیان زۆر زۆر باشە سپاس. سپاس کاک ئەشرەف ماندوو نەبن دووبارە. زۆر سپاس دەستان بۆ ئێوەی خۆش بێت بەڕێز بەخێر دەستان هاتین. خۆش بێت سپاس بۆ تۆ. زۆر زۆر سپاس بۆ کاک ئەشرەف محەمەد بەڕێزیان بایۆلۆجی لە بانکی خوێنی شاری سلێمانی جا ئیستا میوانێکی تر لەلامانە کە هەمیشە و بەردەوام ئێمە هۆشیاری زیاتر لە ڕێگەی پرۆگرامی ڕۆژێکی نوێ بڵاو ئەکەین و بۆ هاوڵاتیانی خۆشەویست کە بتوانین هاوکاری کەسانی بەرامبەر بین یەکێک لەو کۆمەڵانە کۆمەڵی تالاسیمای سلێمانی بەڕێزێکیان لێرەیە سەرۆکی کۆمەڵەشە کاک کۆچەر کەریم کە هەمیشە ئەوان پێویستیان بەوەیە کە هاوکاریان بکەین یاخود لایەنی مرۆڤایەتەکەمان زیاتر ببەخشین بە کەسانی توشبووی تالاسیما بۆ ئەوەی هیچ کێشە و گیروگرفتێکی خوێنیان نەبێت. کاک کۆچەر سوپاس بۆ ئامادەبوونت. کاک کۆچەر کەریم، کاک کۆچەر پێمان بڵێ ئەمڕۆ لە ڕۆژی خوێنبەخشینە چ چالاکیەکتان هەیە، چ پەیامێکی هۆشیاری بڵاوەکەنەوە؟ بەڵێ سەرەتا سوپاس بۆ کورسات کە لە هەموو بۆنە و مەراسیمەکان و ڕۆژە تایبەتەکانە توشبووانی تالاسیما بەسەر دەکاتەوە ئەمڕۆش کە ڕۆژی جیهانی خوێنبەخشینە هەڵبەت ئەم ڕۆژە لای تووشبووانی تالاسیمیا مانا و گرنگی خۆی هەیە، لەبەرئەوەی تووشبووانی تالاسیمیا بە بەردەوامی پێویستیان بە وەرگرتنی خوێنە. ئێمە وەک کۆمەڵەی تالاسیمیا جگە لە ساڵانە لەم ڕۆژەدا و بە بەردەوامی ئێمە ڕێنمایی تایبەتمان هەیە لەسەر بڵاوکردنەوەی و هۆشیاری بۆ هاوڵاتیان چۆن خوێن ببەخشن، سوودەکانی خوێن بەخشین چۆنە و ئەو خوێنەی ئەبەخشرێ بۆ کێیە، کێ بەکاری دێنێ. خۆتان ئەزانن بە دەرەجە یەک تووشبوانی تالاسیمیا کە ڕۆژانە لە بانکی خوێنا خوێن ئامادە دەکرێت بۆ سەنتەری تالاسیمیا لە تووشبوانی تالاسیمیا وەرگن نەخۆشانی شێرپەنجە و هەموو ئەو کەسانی کە لە حاڵەتێکی تایبەتە پێویستیان بە خوێنە بێ بۆیە زۆر گرنگە ئەو هاوڵاتیانەی لە توانای جەستەییانە هەیە و ئەتوانن خوێن بەخشن جگە جگە لەم ڕۆژانە بە بەردەوامی لە بەپێی ئەو کات و توانای خۆیان خوێن ببەخشن. دەست خۆش. هەماهەنگیەکی باشیشتان هەیە لەگەڵ بانکی خوێنی سلێمانیە، پەیامت چیە لێرەوە کە بانکی خوێن بە شێوازێکی باش دەرگای واڵا کردوە بۆ هاوڵاتیانی خۆشەویست بۆ هاوکاری کردنی ئەو کەسانەی کە پێویستیان بە خوێنە؟ هەڵبەت ئێمە وەکو خاوەن ماڵمان لێ هاتووە لەگەڵ بەڕێوەبەرایەتی بانکی خوێنی سلێمانی و سوپاسی بەڕێوبەر و ستافی کاملی بەڕێوەبەرایەتی بانکی خوێنەکەین کە زۆر زۆر هەماهەنگن و وەک ئێمە دڵسۆزن دایم لە پلەیەکیان لە دابینکردنی خوێن بۆ تووشبووانی تالاسیمیا و هەوڵ ئەدەن بەردەوام خوێنی ئامادەکراو لێرە ئامادە بێت بۆ تووشبووانی تالاسیمیا بۆ هیچ کاتێ نەکەوینە قەیرانی کەم خوێنیەوە. بە هیواین هەمیشە ساغ و سەلامەت بن سپاس بۆ ئێوەش. زۆر سپاس بەڕێز. زۆر زۆر سپاس بۆ کاک کۆچەر کەریمیش سەرۆکی کۆمەڵەی تالاسیمای سلێمانی بەڕێزێک لێرەیە زۆر دەمێکە خوێنی بەخشیوە، بەڵام لەبەر ئەوەی هەستێکی بەرزی مرۆڤانەی هەیە، چاوەڕێی ئەوەی کرد کە ڕاستەوخۆمان لەگەڵا بکا، بەجێی خۆشحاڵییەوە لەگەڵمانایە. زۆر زۆر بەخێر بێی. سڵاوت لێ بێت، ئەم کاتەت باش بێت. پێش دەستپێکی ڕاستەوخۆکە باست لەوە کرد وتت خوێنەکە ئەبەخشم بە کەسێک کە پێویستی پێیەتی لەبەرئەوەی نەخۆشییەکی قورسی هەیە. تا چەندە ئەو هەستە مرۆڤایەتییە گرنگە لە ناخی هەر کەسێکا هەبێت؟ پێویستە هەموو کەسێ ئەو هەستەی هەبێ بۆ هەر کەسێک بێ موهیم ئەوەیە تۆ مرۆڤایەتیەک ئازاد کەی یاخود هەر شتێ بێ بیکەی لە پێناوی کەسێکی ترا بەرامبەرەکە بەڵێ جا هەر کاتێک بێ خوێن بەخشین شتێکی باشە بەڕاستی هەم بۆ کەسەکەی بەرامبەرێ هەم بۆ خۆشە بۆ تەندروستی خۆ زۆر باشە لەشی هادی ئەبێتەوە لەشت سووکە بێ بەڵێ. زوو زوو سەردانی بانکی خوێن ئەکەیت و خوێن ئەبەخشی؟ وەڵای هەر کاتێ پێویستیان بە من بێ و لە تواناما بێ ئامادەم خوێن بەخشم بە چاوانم. لێرەوە پەیامی چیت هەیە؟ هیوادارم ئەو کەسانەی کە لە خۆیان ڕابینن با بێن هاوکاری ئەو نەخۆشانی تالاسیما هەر کەسێک بێ خوێن ببەخشن. دەست خۆش ماندوو نەبیت لەشت ساغ بێت دووبارە ئەوەی کە لە وێنەکانا ئەیبینن ئەمە ئەمڕۆ کە چواردەی شەشە ڕۆژی شەمە بەجێی خۆشحاڵیەوە ئەو کەسانی کە سەردانی بەڕێوبەرایەتی بانکی خوێنی شاری سلێمانیان کردووە لێرە خوێنەکانیان ئامادە کراو لەلایەن کارمەندانی بەڕێوبەرایەتی بانکی خوێنی شاری سلێمانی لەبەرەوەی دواجار بە هەندێک ڕێکار و پابەندی تەندروستی ئەم خوێنانە هەڵئەگیرێت لە بەڕادی تایبەت و دواجار. ئەگوازرێتەوە یاخود ئەبەخشرێت بەو کەسانەی کە پێویستیان بە خوێنە یاخود نەخۆشیەکی درێژخایەنیان هەیە. بەهیواین هەموو لایەک ساخ و سەلامەت و تەندروست بن، هەر کەسێکیش لە خۆی ڕابینێ بێت سەردانی بەڕێوەبەرایەتی بانکی خوێن بکات بۆ ئەوەی خوێن ببەخشێت و ژیانی کەسێکی تر لە مردن ڕزگار بکات. ئەگەڕێینەوە بۆ ستۆدیۆ بۆ لای هۆکاران.